ناسێنا؟ من ناوام مراد عمره. تەمەنی تۆ چەندە مراد؟ من 7 ساڵە. لە چ قوتابخانەیەکی؟ پۆلی چەندی؟ من لە کینگ سکول دەخوێنم. یەکی سەرتایی. مراد، تۆ بۆچی یاری تایکواندۆ دەکەی؟ من حەزم لە تایکواندۆیە. هیچ هاوڕێیەکت لە قوتابخانە یاری تایکواندۆ دەکات مراد؟ بەس ئەمن تایکواندۆ بکەم. مراد، چێ پاڵپشتی تۆیە؟ دایە یان بابا؟ بابا. ڕۆژانە چەند کاتژمێر یاری دەکەیت مراد؟ دوو سەعات. چه راهێنانت پێ دەکات مراد؟ مامۆستە بەریبان. مراد، تۆ حەز بە چ خواردنێک دەکەیت؟ مریشک و سپاگێتی. چەند زمان دەزانیت مراد؟ سێ. ئینگلیزی، کوردی، تورکی. مراد، تۆ جگە لە یاری تایکواندۆ حەز بە چی یاریەکی تریش دەکەیت؟ فوتبۆڵ و تایکواندۆ. حەز دەکەیت گەورە بیت ببیت بە چی مراد؟ فڕۆکەوان. مراد، تۆ چی بە منداڵان دەڵێی کە تۆ دەبینن؟ ئەمان منداڵان تایکواندۆ بکەن.